بریارتان داوە بێن پاڵپشتی لە دەنگی مامۆستانیوانە بێشکن کە نزیکەی 14 ڕۆژە لەسەر شەخامن. داواکانیان ڕەوایە و مافی خۆیانە کە لە دامەزراوەیەکی وەکو پەروەردە کۆڵەکەیەکی ئەساسین بەڵام بێ مافن. پێویستە حکوومەت مافەکانیان بۆ دابین بکە. پەروەردە هۆکاری پێشکەوتنی هەر میللەتێکە، بەڵام بەداخەوایڵێم پەرلەمانێکی لاواز حکوومەتێکی گەندەڵی هەیە کە پەروەردەی ناوێ میللەتێک هۆشیار بێنەوەیەکی زانستخواز لە ئایندەیە بەرهەم بێ، بۆیە باکییان لە پەروەردە نییە بایکۆت ببێ، دەوام نەبێ، ئاسی خوێندن لاواز بێ. بەڵام من داوام لە مامۆستایانی وانە بێژەیە کە ناڕەزایەتیەکانیان زیاتر و فراوانتر بکەن تا ئەو کاتێک کە داخوازیەکانیان جێبەجێ بێ. بە بەردەوامی ناڕەزایەتیەکان تۆ بڵێ یانێ حکومت بێتەوەش خۆی وەکو خۆت دەڵێ ئەوە 14 ڕۆژە ئەوان لەسەر شەخامن، تەنانەت لە سەرۆکی حکومەتەوە بگرێت تاوەکو سەرجەم وەزیرەکان هیچ قسەیەکیان لەسەر بابەتەکە نەکردووە. یعنی کۆمەڵە قسەکرا لەسەر وێ مەقتوعەیەکیان بۆ بڕێتەوە، بەڵام ئەمان بە من ڕازی نەبوون. ئەوان داواکەن کێشەکان لە بنەڕەتەوە چارەسەر بکرێت. قسەکە لێرە ئەوەیە پرسیارەکە ئەوەیە بۆ هێندە بێباکەن بەرامبەر بە کەتی پەروەردەکە یەکێکە لە سێکتەرە هەرێ گرنگەکانی هەرێم. ئەم حکوومەتە هەر بێباکە بەرامبەر بە هەموو چین و توێژەکان، وەکو چۆن کاتی خۆی وعدیاندا گرێبەستەکان بکەن بە هەمیشەیی و ئەوانەشی کە خۆبەخش و وانە بێژن بیانکەن بە گرێبەست. بەڵام حکوومەت هەمیشە تەماشایەوە کە فشارەکان تا چه ئاستێکە و یەکگرتووی و کۆدەنگی چین و توێژەکان لە چه ئاستێکایە ئەوەی کە ناڕەزایەتی دەرەبڕێ. ئەگەر وانە بێژان زۆرینەیان بەردەوام بن و پاڵپشتی یەک بکەن بۆ داواکانیان بە دڵنیاییەوە حکوومەت ملەدا.